شاری کفری شارێکی دەوڵەمەندە بە سەرچاوە و سامانی سروشتی نەوت. ئەم شارەش هەموو بۆ هەموو لایە کاشکرایەکە شارێکە لە زۆر ڕۆ پەرایسخرا و فرامۆشکراوە. ئێمەش لە پێناو دروستکردنی دەرفەتی کار و هەروەها دروستکردنی پێگەیاندنی کادری پسپۆر ئەمڕۆ کەمپینی کردنەوەی پەیمانگای ڕاهێنانی نەوتمان ڕاگەیاند لە داهاتووە بە جۆرەها شێواز و کاری مەدەنی کاری بووەکەین. پێویستە لایەنە پەیوەندیدارەکان و حکوومەتی هەرێم لە پێناو خوێنی شەیدانە لە پێناو ڕابردووی کفریە کفریۆک و شارێکە ڕابردوویەکی پڕی هەبووە لە قوربانی و بەرخودان و هەروە شارێک بووە لە ڕووی زانست و کایەکانی تریژیان خزمەتی کردو ئێستا کاتیەوە.